قوتاب يعني خوشويس لما أني دا باس لا بابتي قران لوزي سربز دا كم كدا كويتا بندي بينزم كرتي دوا ما بس لا قران لوزي سربز كا بدلتا جي هما دا كريت بريتي لزيوازي نيوان زيوازي نيوان واتا كم كردنوا زيوازي نيوان قران لناوروشي قرمي واتا دلتا اتش و انزامي ليقداني واتا زاران كردن پلی گرمی کلون کتیا کیا لگل گوران لانتروپی واتا دلتا اس کواتا بپی یاسایا کش پناسا کدر دکوید دلتا جی واتا گوران لوزه سرباز دکات زیوازی نیوان گوران ناوروچ گرمی و انزامی لیکدانی پلی گرمی کلون و دلتا اس کواتا لو پناسا در دکوید پیویستا یکی پلی گرمی لدلتا جی لبو پسیارانی که دلتا جی داوا کراوا بکلون بید چون دلتا جی کیلو جل سر مولا دلتا اچ کیلو جل سر مولا تی پیوسته با کلوین بید دلتا اس کیلو جل سر مول کلوین او یکا کانیتیان که پیوسته بزانی اما دلتا جی با او بکردین بزن ایا کالک لخوی یا خود نا لخوی خو اگر هاتو لکالک اگده دلتا جی نشانه که سالب بید واتا لخوی دلتا اچ نشانه موزب واتا کالک نا لخوی با دیاری کردن نشانه دلتا جی پیویست نشانه کانی دلتا ایج و دلتا ایس بزانین که واتا نشانه دلتا جی دوسته دسر نشانه دلتا ایج و دلتا ایس که لیه سایقه دا بدیار دکوی سبارد با نشانه دلتا ایج که لبندی پینزم کرتی یکم باسی لیو دکرید اگر هاتو دلتا ایج نشانه که موزبو یعنی گرمی مش واتا بوکاله چی گرمی مش نشانه دلتا ایج موزبه اگر سرنز بدهی به میم دست پیکه گرمی مش موزب به میم دست پیکه پیچوانه که راسته اگر هاتو کالی گرمی در بید دلتا ایج نشانه که سالب در دستید سبارد به نشانی دلتا ایس اما چند تبین یک منحه با نشانی دلتا ایس لسیستمه که دیاری بکن اگر هاتو سیستمه کم گرانی چی فیزیایی بواتا دخ رق شل گس اگر هاتو سیستمه که گرانه که لرق و با شل بو اشکره که شل لطاو رق ناره رق ریکه یا خود اگر هاتو گرانه که ایمه لشلو با گاز بو گاز نارکتره ببراور لگل شل لو سیستمانه ده درین دلتا ایس نشانه که موزبه دلتا ایس واتا گران لانتروپی یا خود گران لا هرمچتی واتا نارچی کاتا تسکات یک دلتا اس نشانه موزب دبید اگر سیستما که برولای نارگ بچید ام تبینیا پیچوانه بکریتا و سطل سطل علامه که راز دارد واتا اگر سیستما که برو رگ چو اما دلتا اس که نشانه که دبیتا سال بونونه هر بابتی گرانی دوغ بسته بوده که اگر لشلو بگار بارق نارک بوترک یان لگاز و بگوره باشل نارک بوترک چون که شل لطاو گاز ریکا رق لطاو شل ریکا که واتا سیستما کم لم هر دوباره دا هر برو لای رگ چوا که واتا دلتا اسم نشانه که سال با نمونه اش تو او شل واتا او گوره با اش تو او رق واتا سهو اما پیده بودید که داری بستنا شل نارکا رق ریکا کواتا سیستم کم نارک بورک دلتا اسم نشانه سال اگر شل ببیتا گاز واتا حلمی اش تو اوشلا بوتی اش تو اوی گاز کواتا بوتا نارک دلتا اس کم واتا سیستم کم نشانه کی دلتا اسی موزلا کالی که کانی لیکل وشان ما بس کالی چی لیکل وشان اوانن کوا یک ماده لیکل دوشن با دو ماده بورده نسینوا یک ماده د گورک بو دو ماده همیشه دلتا اس کان یعنی نشانه موجبه اگر کالیک کمن کالیک چی گازی بیت لهر شونه جماره مولی گازی زور بیت نارکا لو شونه که جماره مولی گازی کم بیت رکا بو نمونه لم سیستم ده اگر سرنز دی دوخه کان همیان گازی کالیک چی کیمیایی له دوخی گازی ده جماره مولی نایتروجن کنه نسرا واته یکا جماره مولی هایدروجین سه با گشتی دکاتا چوار مول للای کار کردو لیره دو مول من هیا لامونیا للای برهم
دو ڕێکە چوار ناڕێکە. چکە ژماری مۆڵی کەم ڕێکە دوو کەمتر لە چوار کەواتە ڕێکە. سەرنج بدە سیستەمەکەم لە ناڕێکەوە گۆڕایە بۆ ڕێک کەواتە دەلتە ئێسم دەبێتە نیشانەی سالب. سەبارەت بە پێکهاتنی جیراوە. زۆربەی جیراوەکان شل لە شل یاخود ڕەق لە شل یاخود گاز لە گاز ئەمانە هەرمەچەتیان زیاد دەکا، واتە دەلتە ئێسیان نیشانەی موجەبە. بۆ نمونە توانەوە شەکر لە ئاودە شەکر ڕەقە لە ئاودا پێکهێنانی شەکرە، چونکە جوولەوزەی گردەکان شەکرەکە زیاد دەکات یان توانەوەی ترشی هایدروکلۆریک لە ئاو دەلتە ئێسیان نیشانەکەی موجەبە. پێکهاتنی جیراوە ئەگەر گاز لە شلدا بتوێتەوە هەرمەچەتی واتە ناڕێکی کەم دەکات، دەلتە ئێسەکەی دەبێتە نیشانەی سالب. لە گازەکاندا بە زیادبوونی پەستان هەرەمەچەتی کەم دەکات، چونکە ئەگەر پەستان لە گاز زیاد بکرێت گردەکانی گاز زیاتر لێک نێزیک دەبنەوە جوولەوزەیان کەم دەکات. ئینتروپی مادەی ڕەقی خاوێنی بلوری دەکاتە سفر. مەرزنی ئینتروپی مادەی شل هەمیشە زیاتر بێت لە ئینتروپی مادەی ڕەق. شازمان هەیە لێرانە بۆ نمونە جیوە. جیوە ئینتروپیەکەی لە زۆر مادەی ڕەق کەمترە هەرچەندە شلیشە. وتمان بۆ دیاریکردنی نیشانی دەلتە جی پێویستمان بە نیشانی دەلتا ئێج و دەلتا ئێس دەبێت. چوار ئەگەرمان هەیە، ئەگە دەلتا ئێج نیشانەی سالب بێت دەلتا ئێس نیشانەی موجەب، ئاگەدار بە دەلتا ئێجی سالب واتە گەرمی دەر، دەلتا ئێسی موجەب واتە هەرەمەچەتی زۆر واتە ناڕێک، یان دەلتا ئێجی موجەب واتە گەرمی مش، دەلتا ئێسی سالب واتە هەرەمەچەتی کەم واتە ڕێک، یان هەردووچیان نیشانەی سالب یان هەردووچیان نیشانەی موجەب. ئاگەدار بە ئەگەر هاتوو نیشانەی دەلتا ئێج و دەلتا ئێس دژیەک بوون، ڕاستەوخۆ بڵێ هەمیشە کارلێکمان لە خۆیە، واتە دەلتا جیم نیشانەی سالبە، واتە پلەی گەرمی هیچ کاریگەری نیە بەرز بێ یان نزم بێت. ئەگەر نیشانەی دەلتا ئێج سالب بوو، نیشانەی دەلتا ئێس موجەب بوو، نیشانەی دەلتا جی هەمیشە وەکو نیشانەی دەلتا ئێج وایە، بەو شەرتەی دژیەکن. ئەگەر هاتوو نیشانەی دەلتا ئێج موجەب بوو، دەلتا ئێس سالب بوو، بڵێ نیشانەی دەلتا جی هەمیشە وەکو نیشانەی دەلتا ئێج دەبێت، واتە هەمیشە نالەخۆیە. ئەمە لەم دووبارەدا نیشانەکان دژیەکەن. بەڵام ئەگەر نیشانەی دەلتا ئێج و دەلتا ئێس وەکو یەک بوون، هەردووچیان موجەب یاخود هەردووچیان سالب، ئەوە پلەی گەرمی کار دەکاتە سەر بارودۆخەکە، واتە زاراوەی هەمیشەی لەگەڵدا نیە. ئەگەر هەردووک نیشانەکان سالب بوون، دەلتا ئێج و دەلتا ئێس، لە پلەی گەرمی نزم نیشانەی دەلتا جی وەکو نیشانەی دەلتا ئێج وایە. ئەگەر هەردووک نیشانە سالب بوون، لە پلەی گەرمی نزم نیشانەی دەلتا جی وەکو دەلتا ئێج وایە، واتە لە خۆیە. لە پلەی گەرمی بەرز پێچەوانەکەی ڕاست دەبێت. ئەگەر هەردووچیان نیشانەی موجەب بوون، لە پلەی گەرمی نزم نیشانەی دەلتا جی وەکو نیشانەی دەلتا ئێجە، واتە نالەخۆیە. بەڵام لە پلەی گەرمی بەرز پێچەوانەکەی ڕاست دەبێت. کۆمەڵە پرسیارێکی وزاری هەڵدەکەین، چونکە زۆربەی ساڵەکان دوو نمرەی وزاری لێ هاتۆتەوە. چەند پرسێکی وزاری بۆ نمونە لە ساڵی 2015-2016 بەرای ئەم پرسیارە هاتۆتەوە. کالێکە لەخۆوە هەمیشە یەکان لە سروشدا ئەوانن چ جۆرە کالێک هەمیشە لەخۆیە؟ وتمان ئەگەر هاتوو نیشانەکان دژیەک بوون، ئەو کاتە زاراوی هەمیشە لەگەڵە، کەواتە ئەوانەی کە نیشانەکانی وەکو یەکن سالب سالب یاخود موجەب موجەب، ئەوانە وەڵامەکان لادەبەی لەو دوو وەڵامەیەکە چەند ڕاست دەبێت. کامان لەم کالێکە هەمیشە لەخۆیە؟ ئەم حاڵەتەیە، واتە دەلتا ئێجی موجەب سالب دەلتا ئێسی موجەب، کە دەکاتە ئەم وەڵامە دەلتا ئێجی موجەب دەلتا ئێسی سالب. ئەمە لەبەر هەردووچیان سالب هەردووچیان موجەبن، ئەوە دەکاتە وەڵامە ڕاستەکەی ئەم پرسیارە. چی وا دەکات کالێک هەمیشە لەخۆ بێت؟ هەمان پرسیارە، بەڵام بە دەربڕینێکی جیاواز. کالێک هەمیشە لەخۆیە؟ هەر کاتێک دەلتا ئێجی سالب، دەلتا ئێجی سالب واتە کەمکردنی دەلتا ئێج، دەلتا ئێسی موجەب موجەب واتە زیادکردنی دەلتا ئێس، کەواتە ئەوە دەکاتە وەڵامە ڕاستەکە. ئەو کالێکانی بە گەرمکردن دەبێتە لەخۆ، واتە لێرە پلەی گەرمی کار دەکاتە سەر بارودۆخەکە. ئەگەر لەم جەدوەلە بینی پێش چاوی خۆت، کام کالێک بە گەرمکردن واتە لە پلەی گەرمی بەرز لەخۆیە؟ لە پلەی گەرمی بەرز ئەوە کاریگەری نیە، ئەویان کاریگەری نیە، ئەو دووە پلەی گەرمی کاریگەریان هەیە. لە پلەی گەرمی بەرز ئەم حاڵەتەم لەخۆیە، کەواتە کالێکێک کە گەرمی مش بێت دەلتا ئێجی موجەب دەلتا ئێسی موجەب واتە هەرمەچەتی زۆر.
گەرمیمەش زۆر هەرمەچێتی. ئەوە دەکات وەڵامی ڕاستیان پرسیارە. هەمان پرسیار ئەو کالەکانی بە زیادبوونی پلەی گەرمی دەبێتە نالەخۆ. لەبەرەوەی باسی پلەی گەرمی دەکات کەواتە نیشانە دژێکەکان فڕە دەدەی، ئەوانەی کە وەکو یەکەن نەک لە دوو ڕاستە. لەم دوو حاڵەتە کامیان لە پلەی گەرمی بەرز زیادبوون، واتە لە پلەی گەرمی بەرز نالەخۆیە، لە پلەی گەرمی بەرز ئەم حاڵەتە نالەخۆیە، کەواتە گەرمی دەر چکە دەلتا ئێجم سالبە، دەلتا ئێسشم سالبە، واتە هەرەمەچەتی کەم. گەرمی دەر هەرەمەچەتی کەم. ئەمە دەبێتە وەڵامی ڕاستیان پرسیارە. پرسیارێکی تر لە وزاریەکان بۆ ئەم پرسیارە وزاریە کە ساڵی 2014-2015 بەرەی هاتۆتەوە، ئەم کالێکە گەرمی دەرە کە دەڵێ کالێک گەرمی دەر واتە دەلتا ئێج نیشانەی سالب. ئەگەر سرنجی هاوکێشەکە بدەیت، دوو مادەیە بۆ تۆ یەک مادە، واتە پێچەوانەی کرداری لێکهەڵەوەشانە. مادام پێچەوانەی کرداری لێکهەڵەوەشان دەلتا ئێسەکەم نیشانەی سالبە، بە مانایەکی تر گازە کارکردووەکان بوویتە ڕق. وتمان ئەگەر هاتوو هەردووچان نیشانەی سالب بن یاخود هەردووچان نیشانەی موجەب بن، هەمیشەییەکان تەرک دەکەی، کەواتە دوو وڵامت لەبەردەمە بە گەڕانەوە بۆ سەر خشتەکە، هەردووچان کە نیشانەیان سالبە لە پلەی گەرمی نزم لەخۆیە، لەخۆیە لە پلەی گەرمی بەرز نەخێر، لە پلەی گەرمی بەرز نالەخۆیە، نالەخۆیە لە پلەی گەرمی بەرز. ئەمە دەبێتە وەڵامە ڕاستەکەیان پرسیارە. ساڵی 2016-2017 خولی یەکەم بۆ ئەم کارلێکە لەبەر ئەوەی وزە لەگەڵ کارکردووەکان نووسراوە کەواتە دەلتا ئێجم نیشانەی موجەبە، واتە کارلێک گەرمی مژ. لەبەر ئەوەی گۆڕانەکەم گۆڕانی فیزیایی بی ئارتووە، هەر بی ئارتووە، بەڵام لە شلەوە بوویتە گاز، واتە بەرەولای ناڕێک چووە، چونکە گاز ناڕێکە بە بەرەو لەگەڵ شل، کەواتە دەلتا ئێسەکەشم نیشانەی موجەبە. بە گەڕانەوە بۆ سەرجەدوەرەکە بۆمان دەردەکەوێت هەمیشەییەکان تەرک. ئەگەر لە خشتەکە تەماشە بکەیت کە هەردووچان موجە بن، ئەڵێن لە پلەی گەرمی نزم نالەخۆیە، لە پلەی گەرمی بەرز لەخۆیە، لە پلەی گەرمی بەرز لەخۆیە. ئەمە دەکات وەڵامەکە لە پلەی گەرمی نزم لەخۆیە، نەخێر لە پلەی گەرمی نزم نالەخۆیە، کەواتە ئەمە دەکاتە وەڵامەکە بە گوێرەی ئەو جەدوەلە. پرسیاری ساڵی 2012-2013 خولی یەکەم لەم کالێکە گەرمی دەرە کە پێتەڵێ گەرمی دەر واتە دەلتا ئێجم نیشانەی سالب. پێویستمەوە دەلتا ئێسەکەش بزانم، چونکە باسی لەخۆ و نالەخۆی دەکات. ئەگەر سەرنج بدەیت هاوکێشەکەت کالێکێکی گازیە، لێرە دوو مۆڵ گازە، لێران یەک مۆڵ گازە، وتمان ئەوەی کە ژمارەی مۆڵی زۆرە ناڕێکە، ئەوەی کە ژمارەی مۆڵی کەمە ڕێکە، کەواتە سیستەمەکەم لە ناڕێکەوە بۆتە ڕێک، واتە دەلتا ئێسم نیشانەی سالب. لەبەر ئەوەی نیشانەی سالبە کەواتە هەمیشەییەکە تەرک. بە گەڕانەوە بۆ جەدوەلەکە ئەوانەی کە هەردووچان نیشانەی سالبە، لە پلەی گەرمی نزم لەخۆیە، لە پلەی گەرمی بەرز نالەخۆیە، کەواتە لەخۆیە لە پلەی گەرمی نزم. ئەمە دەکاتە وەڵامەکەیان پرسیارە. نالەخۆیە لە پلەی گەرمی نزم، نەخێر، لە پلەی گەرمی نزم لەخۆیە، لەخۆیە لە پلەی گەرمی بەرز، لە پلەی گەرمی بەرز نەخێر، نالەخۆیە، کەواتە ئەمە دەبێتە وەڵامی ئەم پرسیارە. بۆ ئەو پرسیارانی کەەوە دەلتا ئێج و دەلتا ئێس دراوە، داوای کەمترین پلەی گەرمی دەکات بۆ ئەوەی کردەکە لەخۆ یاخود نالەخۆ ڕوودات. ئەو شێوازە پرسیارانە بەم شێوازە بەو نمونەی حەلەکەم. لەم کاتێکەدا دەلتا ئێش دراوە، دەلتا ئێسیش دراوە. دەلتا ئێش 31 کیلۆ جول لەسەر مۆڵ، دەلتا ئێس 93 جول لەسەر مۆڵ کلڤن. پێتەڵێ کەمترین پلەی گەرمی ئەم کردەیە لەخۆیە ڕوبدات چەندە؟ داوای کەمترین پلەی گەرمی دەکات بۆ ئەوەی کردەکەم لەخۆیە ڕوبدات. بۆ ئەم شێوازە پرسیارانە یاسای دەلتا جی دەنووسین. دەلتا جی دەکاتە دەلتا ئێچ کەمتی دەلتا ئێس. سەرنج بدە دەلتا ئێچ لە ژمارەکەی درای پرسیارەکە نیشانەی موجەبە، دەلتا ئێسش نیشانەی موجەبە، کەواتە موجەب لە پێش دەلتا ئێژەکەی دادەنێیت. ئەم موجەبە جاران سالبی یاسایەکە هەدەکاتەوە سالب، واتە هەر یەکەم نیشانەکەی لە پێش خۆی دادەنێیت، بەڵام دەلتا ئێسەکە کە موجەبە جارانی سالبی یاسایەکەم کرد هەبە سالب دەرچوو، کەواتە ئەمە دەلتا
تی دلتا اس او امش دلتا ای جکه دا وکراوی پرسیاره که دلی کم ترین پلی گرمی ام کرده لخو رو بداد لخو و تا دلتا جی نشانه سالب چه کاتک دلتا جی نشانه سالب دبید هر کاتک به های تی دلتا اس که نشانه لپیشی سالبه و تا اوی که بموره کردوما گورتر بید لدلتا اچ اگر تی دلتا اس گورتر بود دلتا اچ و تا ام سالبه گورتر بود لو موزبه انزام به سالب در دستی به پیش میرکاری بید کاری که واته هر کاتک تی دلتا اس گورتر بود دلتا اچ انزام دلتا جیم سالبه چون زنیم کوب زنیم دلتا جی سالبه لبرو لپسر پی دلی کرده کم لخو رو بدات لخو و تا دلتا جی سالب ام دلتا اس دخنا جره و دلتا اچ که واته تی دکات دلتا اچ دا بش دلتا اس نشانه گورتر کم خوی هشتوا نشانه گورتر کم خوی دلتا ایجا کم 31 کلو جولا بلام آگه دار با دلتا ایس 93 جول مول کردونا پیویستا بی گوری با کلو جول جول بچو که اگر گوری بکنی دابش هزاری دکم دکات 0.093 کلو جولا سر مول کردون که وات 0.093 که دادنی دلتا ایس ام دو رقم دابش یک ترده که بحاسی با انزامه که دکات 333 کلون که وات اولا محل دبجاری که دلت گورتر لسه 333 کلون پرسه چی دیگه وزاری سال 2013-2014 لبرای حتی توا با ام کار ریکا سی او کو تو اش تو دکات سی اش سی اش هاو کشه چی کمیه یا دلتا ایز دکات سالب 220 جول مول کلون دلتا ایز دکات سالب 9 کلو جول مول کلون پرسیاره که دلید کم لمانه با راستا همیشه لخویه همیشه نلخویه هر جسرو نادد لخویه لپلی گرمی کمتر لطرسات و نو اگه دار با لبر اوی نشانه که دلتا ایش سالبا دلتا ایش سالبا وک پیشتر بس من کر اگر نشانه کن وکو یک بون همیشه یکن ترک دکی که وقت اولا مانه راست نبید هاو کشه که به خود را و کرده که نوستی هر جیس رو نده نخی رودت مادم هاو کشه من هیا دلتا ایج و دلتا ایسی هی که وقت کالیک رودت که وقت ام پرسیاری که برای حتی تو با فکر کردنو راست خود دتوانی امی حلب جریبا بلام ایمه دین دسته این منین که بوتی آن راسته شکر سرنز بده دلتا اسم سالبه دلتا ایجی شم سالبه دم لیاسه اکی دلتا ایج دکاتا دلتا ایج کمتی دلتا ایس دلتا ایج نشانه که که خود پیشی دادنه سالبی یاسه اکا و سالبی دلتا ایس زران یکتر دکی دکاتا موزب تی دلتا ایس اما بزم اهل خوی اخود نه چکاتی کالک لخویا هر کاتک بهای تی دلتا اس بتوکتری بل دلتا اچ ام کاته بهای دلتا جی انزام سال درسی لبرتی بتم له خویت کلا والله ما کدر له خوی له پلی گرمی کم تل چارسات نو انزام ام والله ما راست یان نه دی سلمینی چکاتک دلتا جی سال درسیت اگر ام موجب بتوکتری بل او سال بوات ام سال با گورتری بل او موجب کواته هر کاتک بهای تی دلتا اس موجب بتوکتری بل دلتا اچ سال بکا انزام ام بسال درسی کیا کله شونی خو نشانه بڅوکترو کو خو دلتا اچ دبل جتا اس کی دکې دلتا اچ سالب نه هته لپاره حرکت دراو دلتا اس سالب 220 بلم جولا پیوسه بي ګورین بو کیلو جول لبروا پیوسه دابه 6000 کی دکات او 0.220 کیلو جول سره مول کوون او جمعره دادنه لچ ویډیو دکاتا واته دابه شکتر بکا سالب لگل سالب کرد دویتا و دکاتا نهان دابش او پونزوت و بیز به حسب دکاتا بچوکتر لسارسات و نو کلون واتا لپلی گرمی کمتر لسارسات و نو کلون همیشه پلی گرمی با منزه و با کلون در دسی لمنزوره پرسیارانه اگه دالوا اما دوات دکاتا والا مراسه که ام پرسیاره بابت چی تر که یک دوزار لوزاری گرنجی پیدره و اگونزه با امسال و سالان ده هاتوش گرنجی پیدره اوش دیاری کردنی اراسته کالیه که با پهر یک لگوران ناوراچی گرمی و گوران لانتروپی سر تبا بازی بکنین به پی گوران لناورو چی گرمی اگه در با عرسته کاری به پی دلتا ایچ و تا گوران لناورو چی گرمی همیشه برو لای زیگیر باوا و تا لنازجی رو دا گوره دا چید با زیگیر اگر هاتو دلتا ایچ نشانکی سالب بو و تا کالی گرمی داره یکسر دلین راستوانه باوا حکر چیا چون که لکالی چی گرمی دار برمهاتو کان زیجیر ترن کالیک برولای برمهاتو کان دروات واتا راستوانه باوا کالیک اگه دلتا ایجا که موجب بید
واتە گەرممیمش دەڵێن کالێک پێچەوانە باوە بە پێی گۆران لە ناوەڕۆکی گەرمی هۆکار چونکە لە کالێکی گەرممیمش کارکردووەکان جێگیرترن بۆیە کالێک بەرولای کارکردو دەڕوات واتە بە ئاراستەی پێچەوانە ئاراستەی کالێک بە پێی دلتا ئس دلتا ئس واتە بە پێی گۆران لە ئینتروپی یاخود هەرەمەچێتی ئاگەدار بە ئاراستەی کالێک بە پێی گۆران لە ئینتروپی هەمیشە لە ڕێکەوە بۆ ناڕێک باو دەبێت واتە بەرەولای ناڕێک خۆگەر هاتوو دەڵتا ئێس نیشانەکەی سالب بوو واتە سیستەمەکەم لە ناڕێکەوە بۆتە ڕێک وتمان سیستەمەکە لە ناڕێکەوە بووتە ڕێک بەڵام باوبوونی کارێک بەرەولای ناڕێک دەڕوات واتە کالێک پێچەوانە باوە چونکە کارکردووەکان ناڕێکن ئەگەر دەڵتا ئێس نیشانەکەی موجە بوو واتە سیستەمەکەم بۆتە ناڕێک واتە بەرهەمهاتووەکان ناڕێکن کەواتە دەڵێن ڕاستەوانە باوە چونکە بەرهەمهاتووەکان ناڕێکن بە پشتبەستن بە هەرەمەچەتی ئاراستەی کالێکی پاشنیە باوە لێک لەم کالەکان ئەمە ساڵی 2015 بەرای هاتوتەوە واتە پاشینە باوە واتە بەرەولای ناڕێک ئەگەر سەرنج بدە لێرنە ئەوە شلە ئەوە گازە بەرەولای گاز باو دەبێت واتە ڕێک کەواتە ڕاستەوانە باوە لێرە ئاوەگیراوێ ڕەقا بەرەولای ئاوەگیراوە باو دەبێت چونکە ناڕێکە لێرە دوو مۆڵە لێرە چوار مۆڵە بەرەولای چوار مۆڵەکە باو دەبێت چونکە چوار مۆڵ ناڕێکە کەواتە لە کالێکی یەکەم و دووەم و سێیەم بە پێی دەلتا ئێس ڕاستەوانە باوە بەڵام لەم کالێکەدا لەبەر ئەوەی گازە بوویتە ئاوەگیراوە کالێک بەرەولای گازەکە باو دەبێت واتەوە توانەوەی گازیشە کەواتە لەم هاوکێشەدا کالێک پێچەوانە باوە بە پێی دەلتا ئێس ئاگەدار بە زۆر سوپاس بە هیوای ئەوەی کەوا سەرکەوتوو بن لە پرسیارەکانی وزاری